ئەی برا بە قوربانتان بم ناوی برات تێ دەست و بە گیان مایەت لە نازی دایک باوک برا هەمووی بێبەش بووین. خاوەنی شەش برا دوو خوشک دایک باوک دوو سێ خوشکەزا هەموومان لە ژێرزەمینێکا دەرا جگە لەوە خوشکەزا و برازای باوکم زۆر تیا چوە بەس من هەر ئەڵێم ماڵی باوکم کۆسەکەی خۆم ئەوەنە گەورەیە هەر ماڵی باوکم لە بیرە چونکە دەرەجە یەکم لە دەست داوێ خۆم و خوشکێکم ماوین بۆ خەم و خەفەت بە پێی پێویست بڕوا ئەکەی ئەو هەموو شەیدە موچەیەکە ئەو هەموو شەیدە خانوێکە خلیجی جامیعەمان هەیە من و ئەو خوشکەم لە ماڵۆیە تاعینی ناکەن هەشە بێ شادە تاعین بووە نۆی پێش کیمیاوێکم تەواو کردووە چەند جار هاوارم کرد لە ڕێی خوا تاعینم کەن با ئەونە لە ماڵە دانەنیشم تووشی خەمۆکی بوون ڕن تاعین بوون نییە یعنی منیش دەوامێکم بوایە خۆ مەسەلە مادەکەنی ئەچوومە دەرۆ حیج یعنی ئەڵن تاعین بوون نییە چونکە هەر هەموو جارێکیش پێیان ئەڵێم چونکە ئافرەتی من و خوشکەم مافمان نییە ئەنا یەکەم کەسین بۆ هەڵەبجە بۆ شەهیدی زۆر پرسیاریش خۆ هەموو عەنەب ماڵی باوکم ئەزانێ 14 لە ژێرزەمینێکا ئێمە خۆمان بە دەستی خۆمان دەرمانێنان نەوەڵا بە پێی پێویست هیچیان بۆ نەکرد بۆ تەندروستی خۆم چیە بەخوا شەو ڕۆژە دە حەبە خۆم بە حەب خەوم لێیەکەوێ بە گریان خەبەرمەوێتەوە یعنی ئازارێکە وە نییە لە بیر چێ کام لەحزە وان بە خۆشیا بیری ئەو برانە کەم و ڕەفیقی ئەو برانم یاخوا ئازیزی هەموو کەس خۆش بێت هەر یەکێ شتێکە براکانی منیش گەورەکان پۆلی شەش بوو هەموو جوانە مەرگ بوو لە پێناوی چی لە پێناوی چی ئازیزەکەم یعنی تووشی خەمۆکی تووشی ناڕەحەتی یعنی بە حەق حەبکە و لێ بکەوێ ماڵە برایە نییە خوشکێ نییە ڕۆژانە بچی بۆ ماڵی یعنی سەرەکەم و سەرەکەم مناڵیش بێ تاقەت بووە لە دەستم ئەلە دایکت ئەمە چی بوو کەس خوشک و برای نەبوو تۆ نەبێ یعنی لە خوشک و برا خۆشتر نییە بدبێت کەس و کار خۆش بن بۆ خۆیان کەس لە ئازاری ئێمە تێناگات تا یەکی ئەزیزە لە دەست نەدا نازانێ ئەزیز بدن چەند ئەستەمە هەر یەکی سێ شتێ دتن خۆ من هەموو ڕۆژە بۆ من شانزەی سێیە هەموو ڕۆژە بۆ من شانزەی سێیە بەس هەر یەکی سێتێ بەخوا نە نەورۆزمان نە حیزمان هەر لە ماڵەوەی ناتوانم بڕۆمە دەرۆ تەحەمول ناکەم دەی تر چی بکەم ئازیزەکەم چیتان بۆ بڵێم مافیان نەداین حکومەتی هەرێ من تا سەر ئێسقان گلەیمە لێی وەڵاهی لەگەڵ ڕێزما بۆیان حکومەتی بەحس بووە یعنی من و ئەو خوشکەم یە خستە تاجی سەری بەس ئەمان هەر لێیان نەپرسین و پۆستیان خستین ماڵێ و خوشکەم دەرچوون پێشمەرگە گەڕاندنی وە ناو شاروان چۆن بە ماڵی باوکمەوە تیا چوون ڕێگریان کرد چیان بوو تاوانیان چی بوو تاوانیان چی بوو؟